بەناوی خوای گەورەو میرەبان. ئازیزانم، سڵاوتان لێبێت. خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ، لە یەکەم ڕۆژی هەفتە لە گەشتی شیکاری وەرزشی دێمەوە لای ئێوەی بەڕێز و خۆشەویست. باسکردن لە یاری خولەکان و ڕکابەری خولەکان و گەیشتنە ئاستی لوتکەی خولەکان شتێکی تایبەتمەندە بۆ ئەم هەفتانەی کۆتایی و کۆتایی ئەمساڵ تەبان، چونکە وەک دەبینن ڕکابەری لەسەر لوتکەی ڕیزبەندی چێژێکی تایبەتت دەداتێ و وەک دەبینین لە ئینگلتەرا ئێستا ڕکابەرەکە وای لاتووە کە تیپێک یەکەم دەبێت، دوای 3 ساعت تر تیپێک یەتەوە یەکەمی تر، تا هەفتەی داهاتووای لێتاوە زین کە واتە هیچ guarantee یەک، هیچ زەمانەتێک نییە بۆ پێشەنگی گرتن. ئەمە لە ئیتالیاش هەیە، بەڵام لە ئیتالیا چەند هەفتەیەکە درێژەی کێشاوە. لە ئیتالیا تقریبا لە هەفتەی 10ەوە گۆڕانکاری لە پێشەنگیا بەردەوام ڕوودەدا. لە ئیسپانیا گۆڕانکاری ڕووی داوە، سابت بووە تقریبا گۆڕانکارێکە تا ئێستا. لە ئینگلتەرا ئێستا دۆخەکانە گۆڕێ، پێشەنگی لەم لا لەولا لەولا پێشەنگی گۆڕانکاری بەسەریە. ئەمانە هەمووی بۆ ئێمەی بینەر چێژێکی تایبەتیە، بەدەر لەوەی کە تۆ هاندەر بیت، هانی ڕیاڵ مەدرید دەدەی، هانی بەرشۆنە دەدەی، هانی سیتی دەدەی، هانی ئەرسناڵ دەدەی، هاندەری میلانی، هاندەری ئینتەری، کۆی گشتی بابەتەکەت من بۆ باسەکەم. بۆ ئێمەی بینەر ئەمانە هەمووی مایی چێژبینینە، ئەمە هەمووی چێژێکی تایبەتی. ئێستا بۆ نمونە بینەری تۆپی پێ حەز و خولیایەکی نەماوە بۆی کە بۆ نمونە سری خولی ئەڵمانیکە، بۆ دڵنیایە لەوەی ئەمساڵ هیچ ڕکابەرێک هێزی بایرنی نییە و ناتوانێت ڕوبەڕووی بایرن بێتوانێ. بۆیە تەنها یاریە گەورەکانی بایرن سێرەکە. بنمونە ئەکرێ بایەر و دۆرتمۆند بێت و کاتی بۆ تەرخانکەی، ئەکرێ بایەر و لیڤەرکوزن بێت و کاتی بۆ تەرخانکەی، ئەکرێ بایرن و لایبزیگ بێت و کاتی بۆ تەرخانکەی. بەدەر لەوە بینەری ئەم هەموو یاریە ناتوانانی بی. بەڵام نا، کاتێ ڕکابەرەکە تون دەبێ، ئەوەی جەم ساڵ، ینی لە چەند ساڵی ڕابردوودا بەهۆی ئەنجامدانی یاری فانتاسیەوانێ، بینەری یارەکانی پریمەرلیگ بە شێوەیەکی ینی زۆر هەڵکشانی بەخۆ بینی. ئەو شارەزاییە زۆری لەسەر پریمەرلیگی شاد دروست بووە بە بۆنەی فانتاسیەوە. بۆ خۆتان زان فانتاسیە پێکی تایبەتە کە بە کەسێتی مامەڵی لەگەڵەکەی. ئەمە وای کردووە کە بینەرێکی زۆر لە پریمەرلیگ وە کەسێکی زۆر لە ناسینی یانەکانی پریمەرلیگەوە دروست بێ. و خۆشتانەزان ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە لە دوای مێسی و ڕۆناڵدۆ ناو و ناوبانگێکی تریان لە کۆی جیهاندا بردووە. وەک بینیشتان یان ئێستا یارەکانی سوپەر ئیتالیا لە سعودیە بەڕێوە چوو، لە ڕیاز لە یاریگای ئەوەڵ پارک. بینیتان مەلعەبەکەش پڕ نەبوو. کێ بوو؟ یاری میلان و ناپۆلی بوو. کاکە، ناپۆلی پاڵەوانی وەرزی پار، پاڵەوانی خولی ئیتالی بووە. میلان پێشووتری پاڵەوانی خولی ئیتالی بووە، تیپێکی عیملاقی ئیتالیایە. پس بینیتان یاریگاکە چی تیا بوو، چی تیا نەبوو، چەند چۆڵ بوو. ئیتر تێ و نەتەوێ بابەت و مارکێتین و ڕاگەاندنەکان ئەلەمانە کۆبوونەتەوە. ئەمە وەکو ڕکابەرەکان کە بۆ واستی گەیشتووە. تەبعەن ئەمڕۆ ئێمە بابەتێکی دیکەشمان هەیە کە ویش جامی نەتەوەکانی ئەفریقا کاروانی یارەکانی بەڕێکەوێ و لە وڵاتی مەغریب ئەنجامەدرێ. هەڵبژاردەکان دابەشکراون بەسەر شەش گروپدا، 24 هەڵبژاردە بەشداری کردو، یەکەم و دووەم ڕاستەوخۆ سەرەکەوێت، چوار باشترین سێم دەگەنەوێ و چاوەڕێ دەکرێت ئەمساڵ ڕکابەرێکی بێز لە جامی نەتەوەکانی ئەفریقا بکرێ. وەکۆی وەلید ڕەگڕاگی و ئەشرەف حەکیمی پێش ئەنجامدانی یارەکەی ئەمڕۆیان ڕایانگەیان کە ئەمساڵ سەرەڕای کە فشارێکی زۆریان لەسرە، بەڵام دەبێت مەغریب پاڵەوانی جامی نەتەوەکانی ئەفریقا بێ، چونکە هاندەران و یاریگا و هەموو شتەکانی کە لە بەردەم دیاندایە ڕێگە دەدەن بەوەی کە مەغریب بیر لە بردنەوەی جامی نەتەوەکانی ئەفریقا بکاتەوە. تەبعەن باسی من لەسەر ڕکابەری توندی سیتی و ئەرسیناڵە لەگەڵ ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە، بەڵام بە چەند خاڵێکیش با باسی لیڤەرپوڵ بکەین، چونکە لیڤەرپوڵ دوو یاریە لەسەر یەک دەباتەوە. ئەوەی کە بۆ لیڤەرپوڵ گرنگە clean sheet ەکانە، کە ئێستا لیڤەرپوڵ فێریەوە بۆ یا لە یاریەکانە clean sheet ەکە. بەڵام دوێنێ لە یاریەکەی تۆتنام لیڤەرپوڵ باجێکی زۆریە، کۆمەڵێک یاریزانی تووشی پێکان بوو. سۆبۆسلای تووشی ڕاگیران بۆ، گەرچی یاری داهاتووی ئاسانە بەرامبەر وۆڵڤەرهامپتن لە نێو یاریگای خۆی، بەڵام ئەبێ بزانی کە ئەم تیپانە. ئەم تیپانەی کە کەونە خوارەوەی ڕیزبەند کە کەونە کۆتای ڕیزبەندن کاتێک دێت ڕووبەڕووت دەبنەوانی هیچ شتێکیان نییە لە دەستی بدەن بۆیە ئەوەی تۆ چاوەڕێی ناکەی بەرامبەرت ئەنجامی دەدەن. ینی سەیریکە وڵڤس تاوکو ئێستا دوو خاڵی لە پریمەرلیگایە هیچ بردنەوەیشی نییە بەڵام هەفتەی داهاتوو لیڤەرپوڵ بە کۆمەڵێک نوقسانی زۆرەوە میوانداری لە وڵڤەرامپتن دەکات لە سەر یاریگای ئەنفیڵد. گەر چی یاریەکە وەکو ڕەقەمی وەکو من دۆخێ بۆ لیڤەرپوڵ ئاسانە بەڵام خۆتان زان لە پریمەرلیگا یاری ئاسان و ئەم ئەم شتانە ڕوونادات بۆیە ئەوەی گرنگە بۆ سڵۆت هێمنکردنەوەی تیپەکەیەتی لە دوای و کێشەی کە لەگەڵ سەڵاح ڕوویا و دوای یاریەکەی لیدز کۆکو کۆرتیزدۆن شیز باسی کرد کە سەڵاح بە ڕاستەوخۆ داوای لێبوردنی لە هەر یاریزانێکی لیڤەرپوڵ کردووە لەوەی کە ئەم لێدوانانە نیگەرانی کردبن، تەبعەن ئەمە کارێکی چۆن ئەوەی وتمان قسەت لەسەر کارگێڕی یانەکە کرد کارێکی ناپیشەگەرانە بوو، بەڵام لێدوانەکەی من ئێستەش دەڵێمەوە لە جێی خۆی بوو، بەس ناوهێنانی کارگێڕی یانەکە بەڕاستی ئەمە ئەمە شتێکی خراپ بوو، ئەم کارەشی کە کردوێتی با میشێڵین لە یاریزانی پیشەگەر هەرەوە چاوەڕێکرێ کە بەم جۆرە گەر هەڵەیشی هەڵەیەکیشی کرد زۆر بە ئاسایی داوای لێبوردنی لە هاوڕێکانی بکا و بارودۆخەکە یەکسان بکاتەوە. ئەم سەرکەوتنانە بۆ لیڤەرپوڵ تایبەتمەندی هەم بۆ داکوتینی پێگەی سڵۆت وەکو ئەوەی کە ئەگەر نیەتێکیشی بێ لەوەی بڵێ تیپەکەم بێ سەڵاح باشترە ئەوە تۆ ئەم ئەم چەند یاریە و لەبەردەمایە یانی تۆ زۆرینەی یاریەکانێ بەرەو ئاستێکی بەرز پێشکەش کە کەس نایەتە وردەکاری بڵێ تۆ لە وڵڤزت بردووە تاوانێ بۆیە ئەمە بیانوو نییە بۆی کە بڵێ لە سەلاح مرۆتۆ خۆ تۆتنهام نەبێ ڕکابەری چێونە سەخت بێ بۆ لیڤەرپوڵ ساڵی ڕابردوو پێنج و شەش و ئەمان یانی تۆتنام هەمیشە ئەو تیپە بۆ کە بەرامبەر بە لیڤەرپوڵ شکستی گەورەی تورە جگە و کاتێک کە کڵۆپی داما و هاوک ئاگای لە خۆی نەبوو دوو یاریزانی بە کارتی سوور کرایە دەرەوە کاتێک کە رکابەری مانچستەر سیتییان ئەکرد دوو یاریزانی بە کارتی سوور کرایە دەر و گۆڵەکەی کرد عەیبی نەبوو وتیان ئۆفساید و ئێستا شتەکە یعنی دۆخەکە پێچەوانە بۆتەوە بەڕاستی من ناڵێم حەکەم لایەنگیریەکە بری من لەگەڵ وشەی لایەنگیریانیم بەڵام من قەناعەتم بە حەزی بردنەوە هەیە زۆر زۆر قەناعەتم بە حەزی بردنەوەی بۆ هەموو پاڵاوانێتیەک مۆندیال یۆرۆ چامپیۆنز لیگ خولەکان یاریەکان یاریە گەورەکان لە هەر هەموویا باوەڕم بەوە هەیە کە حەزی بردنەوە بۆ حەکەم هاوکاری بێ لەوەی کە قەرار چەند کۆمەڵی قەرارات بە کۆمەڵی قەرارات با کە تۆزێک قورس بێ لەسەر تیپی بەرامبەر و ئەو حەزانەی کە خۆی هەیەتی بۆ هاوکار بێ. کاکە حاڵەتەکانی ڤاریش ئێوە بۆ تێمەکەون یەکسەر هاوارکەن لە حاڵەتی ڤارا هاوارەکان بۆ حەکەمی ناوەڕاست. حەکەمی ناوەڕاست حاڵەتێکە ئێستا بۆ نمونە با ئێمە وەریگرین ئەمەی چاڤی سیمۆنس ئەمەی چاڤی سیمۆنس داوەر وەری گرتووە ئەڵێت کارتی زەرد کارتی زەردی بەڕووی چاڤی سیمۆنسا بەرز کردۆتەوە کێ بانگەکا؟ ڤار بانگەکا. ڤار بانگەکا ئەڵێ کاکە وەرەوە سەیری ئەو حاڵەتە کەرەوە بزانە چییە و چییە و لێدانەکە چۆن بووە. ئێ هەر لەویاشا شیکارێکەیەکە. بە کۆی گشتی شیکارەکە حەکەم گەڕایەوە کردی بە کارتی سوور. خێر عەلا خێر. گۆڵی دووەمی تۆتنام هاندەری تۆتنام ئەڵێ فاوڵە بەڵێ منیش ئەڵێم فاوڵە هەر وازح دیارە یەکێتیی پاڵ بە ڕۆمیرۆ بینە ئەگەر چی لە پریمەرلیگا کۆمەڵێ پاڵان و خشونە و ئەم شتانە شتێکی زۆر زۆر هەیە بەڵام هەر گۆڵیشمان بینیەوە ڕەت کراوەتەوە لەم پاڵە سوکتریش بۆ ڕەت کراوەتەوە هەر بە جدی من پێت بڵێم وەڵی ڕۆمیرۆ گۆڵێکی کرد لە وێستام ئێستاش لە بیرمە ئەمساڵ ڕۆمیرۆ گۆڵێکی کرد لە وێستام لە نێو یاریگای وێستامە وەڵاهی ئەو پاڵەی ڕۆمیرۆ هەر زۆر زۆر لەم پاڵە زۆر زۆر بەسیتر و ئاسانتر وەڵا حەکەم وتی فاوڵ گۆڵەکەی ئەژمار نەکرد کردی بە فاوڵ لەسەر تۆتنام کەچی ئەم شەو حاڵەتێکی زۆر لەوە قورستر لە دژی تۆتنام کرێ حەکەم کردی بە گۆڵ حەکەم نەیوت فاوڵ ئیشی کێ ئیشی ڤارە ڤار گۆڵەکە ئاساییە کاتێ تۆ ڤار پێ بڵێ گۆڵەکە ئاساییە کاکە مە خولی عێراقی نییە پەنارتێکە فەوتا ئەمجاد عتوان کۆڵی نایە لە حەکەمەکە وتی بێ خۆ بچی تۆ سەیری ڤیدۆکەکەی وتی ڤار ئەڵێ مەزبوتە گۆڵچی ناتۆ دەدورەوتی نەخێر هەرە بێ خۆ بچی سەیریکەی تاوانێ وەڵا پەلی حەکەمی گرت بچێ سەیری پەنارتێکە بکاتەوە بزانێ گۆڵچی هاتۆتە دەرەوە یان تۆ لە ژووری ڤارەوە ئاگادار کراویتە تەوانێ پێت ئەڵێن گۆڵەکە ئاساییە ئێ تاوانت نییە بۆیە ئەم حەزەی کە من باسیەکەم. مەرج نییە هەمووی لە حەکەمی نێوەندی یاریگا بێ. ئەو ژوورانەی پشتەوە ژوورە تاریکەکان زۆر موشکیلەن. مەنتقی تیا نییە تۆ بیت قسە لەسەر فوتبۆڵ بکەی باوەڕێ بە دادپەروەری بێ لە فوتبۆڵە. ئێمە دادپەروەریمان هەیە، ئێمە یەکسانیمان هەیە، ئێمە ئەمانەوێ یاساکان بۆ هەموو تیپەکان وەکو یەک بن. ئێمە سیستمی بۆڵە بۆڵمان ناوێ ئەو بردیەوە تۆ بۆڵە و بێ ئەم بردیەوە تۆ بۆڵە و بێ ئەو خۆ لە پێش بووی دەنگێ نەیە و بۆڵە و نەیە خۆ دواکەوتی دەستکەی بە کوڕوزانەوە و لاڵانەوە ئەو دواکەوت ئەو پێشکەوت دەنگی نەیە ئەو دواکەوت دەستکا بە کوڕوزانەوە و لاڵانەوە. ئەمە ناشرینترین جۆری ڕکابەریە. بەڵام من سەرباقی هەموو ئەم کەم و کورتیانەش من دەستخۆشیم بۆ ڕێکخراوی پریمەرلیگ هەیە. ئەم هەموو ئیعلامیە گەورە لە بەریتانیا هەیە، ئەم هەموو هاتووریایە بەس دوێنێ شەو من وەکو من ڕەئی خۆم من ئەمە ڕەئی خۆم ئەڵێم ئیتر حەکەمیش ڕەئی خۆی من دوێنێ شەو پێم وایە غەدر بەرامبەر بە تۆتنام کرا. ئەو پێشم وایە ئیڤەرتۆن هیچ نەبێت شایانی لێدانێکی سزا بوو بەرامبەر بە ئارسناڵ. لەگەڵ ئەوەی من یعنی بایەک بایەک شتان پێ بڵێم تخوا زۆر یعنی ئەم مەقتەعە زۆر زۆر گرنگە کاکە وەڵی من لە یاریەکەی ئەرسناڵ و ئێڤەرتۆنە زۆر یعنی نەمکرد بە هەڵایەکی گەورە لەوەی کە پەنارتی بۆ ئێڤەرتۆن نەگیرا بیا دۆخیشەوە زۆر زۆر ئاسایی سەری دۆخەکەم کرد زانی بۆ کاکە بابە من کێشەم لە ئیڤەرتۆن نەبوو لەوەی پەنارتی بۆ بگیرێ نەگیرێ کێشەم لە ئۆبراین بۆ ئەم پەنارتیە چی بوو دروستت کرد با بۆڵا من گوانم لە ئۆبراین خۆی هەیە یعنی ئەم پەنارتی تۆ چی بوو دروستت کرد لە بینیەکەوە هاتووی ئەخ بینیوتانە یاریزان لە ئاوا هەردوو دەستی بۆ تۆپەکە بەرێ لەسەر سەری یاریزانی تیپی ڕکابەر وەڵای من کێشەم لەوە نییە پەنارتی لەسەر ئەرسناڵ ئەبواە بگیرا و نەگیرا هەمای کێشەیە من کێشەم لەگەڵ ئۆبراینە هەیە ئەم پەنارتیە چی بوو دروست کرد؟ عیبرەتەکەی چی بوو؟ گۆڵی سەد لە سەتت گێڕاوە یعنی تۆپێکەوە ڤەر کراوە سەرێ لێری احتیمالێ هەیە گۆڵە بێ یا گۆڵ نابێت تەواو لە تەوازنێکی واشانیە کالافیۆری بڵێ سەد لە سەتە بۆ لێدانی سەرەکە تۆ ئەچی زۆر ناپیشەکە هەردوو دەستێ بەی بۆ تۆپەکە بەخوای گەورە من یاری ئەرسناڵ ئێڤەرتۆن کێشەم لەگەڵە نە کێش هیچ کێشەیەکم لەگەڵ حەکەمی یارەکە نەبوو کێشەم لەگەڵ ئۆبراین هەبوو بەس بمزانێ بۆ پەنارتی دروست کرد یعنی من تێنەگەیشتم بەس بمزانێ بۆ دروستە جا پێشەوەش حاڵەتێکی پاڵنانی هەیە لەوەی کە هەر پاڵی بە یوکیرێشەوە نات وەڵای یوکیرێش داوای پەنارتی کە حەکەم وتی نایاریکە هەر ئەو حاڵەتە بوو بە پەنارتی دو حاڵەتێکی دی وڵا برای چوو دەستی بر بۆ تۆپەکە کردیان پەنارتی ئەمە نابێت لەو مێ حەکەمەکە بگەین وڵا حاڵەتێکی گوماناییەوە بۆ ئەرسیناڵ نەکراوە پەنارتی نە با بەشتیوان نییە من کێشەم لەگەڵ ئەوەی ئێڤەرتۆن هەیە ئێڤەرتۆن کۆمنتەکان بنووسن بەسەر چاو دوای وەڵامی کۆمنتەکان ئێمەوانێ بەڵام کەس نەبێ بە حاکم لەبەرەی من لە بەرنامەی منە حاکمیەتی شت بۆ کەس نییە کە ئاوا سەری هاتم لای من هەمووی وەکو یەک تاوانبارە لە بری شتانە لای من ئێستا بە نمونە لێڤەرپۆڵی داما و دوو وەرز پێش ئێستا لەم یاریگای تۆتنامەیە داماوە خۆ ئاگەی لێ نیانەزانی چی لێ بکەن. گۆڵی دیازیان ڕەت کردەوە کردیان بە ئۆفساید کورە دوو تەڕتیان نا بە لیڤەرپوڵ حاڵەتێکیان قاچە یا لە تۆپ ئنجا قاچە سەر یاریزان کردیان بە کارتی سووری تر ئەم شەویش شتەکە ڕێک عەکس بۆ یوم لک و یوم علیک. ئارسیناڵ مامەڵێکی تەندروستی کرد بە دۆخێکی تەندروست بە باشی پارێزگاری گۆڵێک گەرچی ئەم ئەنجامانە خراپن خزمەتت پێ ناگەینێ لە کۆتایە تۆ ناتوانانی بەم ڕیتم یاریکردن بەردەوامی بەڵام بۆ کۆی گشتی بۆ گرتنەوەی پێشەنگ زۆر باش بوو وەکو گواردیۆلا هەرەوە هاوڕیانی لە کۆمنتا بۆیان دەنووسم ئەو هاوڕانی لە کۆمنتا بۆیان دەنووسیم کە کاک محەمە بۆ قسە لەسەر گواردیۆلا ناکەی بۆ نە ماڕاعاتی گواردیۆلاکەی من وتم وەرزی ڕابردوو زەڕ بێنم بە ئەنجامەکانیا ئەم وەرزەش من دوای مانگی دوانزە چاوەڕێی تیپێکی بەهێزی لێکەم چاوەڕێی ڕکابەریکردنی نازناوی لێکەم بۆ پیپ گواردیۆلا دواتر بابەتی ڕۆشتنیشی لێستەوە هاتۆتە ئارەوە ئەونی تر گوژمەکە بخوا ئەمە بابەتێکی ترە ئینشاڵا ڕۆژێک لە کاتێکی تایبەت تا بە تەواتی باسی لێوە دەکەین بۆیە. بۆ ئێمەی بینەر چێژێکی تایبەتی هەیە کە مانچستەر سیتی و ئارسناڵ لەم ڕکابەریان. سەبارەت بە ڕیاڵ مەدرید و ئالۆنسۆ و ئیشبیلیە، یاری ڕیاڵ مەدرید و ئیشبیلیە یاریی خراپ بوو بۆ یاریکردنی ڕیاڵ مەدرید و یاریی خراپ بوو لە ڕووی کاردانەوەی ناوبژیوانەوە. یعنی بەڕاستی وەکو وەکو ئەژمار کرا من من لەگەڵەوە نیم یعنی بێلنگام پەنارتی بۆ ڕیاڵ ئەژمار کرا من لەگەڵا نیم یاریزان خۆی بێت یعنی تۆ ئەمە حەکەم فیگەی لێدانێکی سزای لێەوە نابێ خۆت بێ بە حەکەمەکە بڵێ ئەمە پەنارتی نەبوو. ئێستا سەردەمی VAR ە، ئەوە بۆ سەردەمی ڕابردوو بوایە پێمانەوتی ئەمە بەڕاستی سلوکێکی جوانە، بەڕاستی تۆ دادپەروەری، بەڕاستی باش مامەڵەو کرد. بەڵام ئێستا سەردەمی VAR ە، VAR. تۆ شکۆی ئەم داوەرە شکێنی، یعنی داوەر وای بینیوە، ئەم حاڵەتەی بینیوە لەوەی پەنارتی بێ. وای بینیوە من تۆ عەرقەلەی تۆی کردووە لە ناو ناوچەی سزایە. تۆ بۆ یعنی ئەتەوێ شکۆی حەکەمەکە بشکێنی لەوێ بڵێ غەڵە VAR پەنارتیەکە و هەر ڕەتەکاتەوە ئەلەم حاڵەتەیە هەڵەی حەکەم ئاسایترە وەک لەو حاڵەتەی کە یاریزانێ بێ هەڵەکە بۆ ڕاستکاتەوە. ڕۆدریگۆ شایانی کارتی سوور بوو کارتی زەردی دووەم بووە ئەوەی برا حەکەمەکانە بەخوا من من شایەتی بۆی چی نایەم لەبەروی دابەش بوو. بەرەیەک ئەڵێ شایانی کارتی سوورە و بەرەیەک ئەڵێ شایانی کارتی زەردی دووەمە. من لەگەڵ ئەو بەرەی کە ئەڵێن ڕۆدریگۆ شایانی کارتی سوورە پێیان ئەڵێم نەخێر بە هیچ جۆرە شایانی کارتی سوور نەبوو. لەگەڵ ئەو بەرەیەشی کە پێیان وایە حاڵەتێکی یاسایی بوو بۆی کە ڕۆدریگۆ ئەبوو نە ئەوە حەکەم بڕیارێکی ڕاستیە لەوەی کە کارتی زۆر زەردی دووەمی نایە بە ڕۆدریگۆ لەگەڵ ئەو بەرەیانیم نەخێر ڕەتیەکەمەوە ئەبوایە داوەر کارتی زەردی دووەمی بیایە بە ڕۆدریگۆ کارتی سووری پێ بە. خۆ من حەقم نییە بەڵام من حەزم بەوە نییە کەس بێ بە حاکم لەسەر حاڵەت ئەڵا ئەمە نەبوایە ڕێک ئا ئاوا بوو دە من عەکسیەوە ئەڵێم ئەوان ئەڵێن نە ئاوا دۆخێکی ئاسایی بۆ هەر لایەنگریەکە وەر پەردە پۆشی بۆ خۆیان دەنە خێر من عەکسەکەی ئەڵێم ئێمە ئیشمان بەو ئیشانە نییە ئێمە ئیشمان بەوەیە کە بزانین ڕیاڵ مەدید چۆن یاری کرد؟ ڕیاڵ مەدید یاریی زۆر خراپی کرد. ڕیاڵ مەدرید لە ڕووی یاریگا و هاندەرانەوە لەگەڵ ڤینیسیۆس تۆخەکە شڵۆقە. یعنی ئەگەر جاران ئێستە ئەگەر جاران ئەلۆنسۆ نەیتوانی بێ مامەڵەیەکی تەندروست بە سەر ڤینیا بکە بە حوکمی ئەوەی کە من پێم وتون یعنی ڕۆژی هەینیش لە بەرنامەی گفتوگۆی دەروی یاریگا باسم لەوە کرد وتم پێرێس مەبەستی ڤینیسیۆس جۆنیۆرە تا ئەلۆنسۆ بۆ لەبری سمێنێ کە وتی ڤینیسیۆس جۆنیۆر لە یانەکەمە ڕوا 80 میلیۆن 100 میلیۆن یۆرۆ ئیسفادەیەکە لەم گرێبەستە بەڵام ئەلۆنسۆ هەرکات بڕوا ئەو بڕە پارەی ئیسفادە ناکە بۆیە پیرێس بە دیوی بازرگانەکە مەبەستی لای ڤینیسیۆس جۆنیۆرە نەخۆی بە دیوی یاریکردن ئەبێ ڕانەر کەسی یەکەمی تیم بێ بێ ڕانەر لەسەر و یاریزانێکەوە بێ بەڵام ئەمە بۆ کۆمەڵێ یانە وا نییە، بەڵام بۆ کۆمەڵێ یانەش ئەمە جێبەجێکرێ. بۆیە هوتافی هاندەرانیش لە ڤینیسیۆس لە کۆتایی ساڵا شتێکی خراپ بوو، ئەو ڤینیسیۆسەی کە وەرزی رابردوو هەموو هاندەر پاڵپشتیان ئەکرد بۆ بردنەوەی باڵۆن دۆر، ئەو ڤینیسیۆسەی هەموو هاندەر وەرزی رابردوو دڵخۆش بوون بۆی کە خەڵاتی The Best ی بردەوانێ، ئێستە تەنانەت هاندەرەکانی خۆشی نەک ئەوەی نەیارت بێ. هاندەرەکانی خۆشی لە ئاستت ناڕازین لەو ڕەفتارەی کە یەکەی لە ناو یاریگا لێت ناڕازین. بۆیە ئەم پشوانەی سەری ساڵ دەبێت بە خۆداچوونەوەیەکی گەورە بێ بۆ ڤینیسیۆس جۆنیۆر. چابی ئەلۆنسۆ سەر لە نوێ دووبارە تیمەکەی ڕێکبخاتەوە. ئێستا هەموو شتێکی قۆناغی یەکەم کۆتایی هات. هەموو شتێکی 2025 لای ئەلۆنسۆ کۆتایی هات. 2026 کە دەستت پێکرد تۆ بە سوپەری ئیسپانیا دەست پێ ئەکەی. سوپەری ئیسپانیا دەستپێکی کارەکانتە. سوپەری ئیسپانیا هەنگاوی یەکەمی کارەکانتە بۆی کە بتوانیت لەوەی کە ڕیاڵ مەدریدەی کە خۆت دەتەوێت نیشانی هەمووانی بێت ئەم شەویش یاری بەرشەلۆنە و ڤیاڕیاڵمان هەیە تاوان فلیک ڕایگەیان ئەم شەو پیدری یاری ناکە بە جدی من پێتان بڵێم هەر یاریەک پیدری یاری نەکە من پێم وایە نوقسانێکی گەورە لە بەرشەلۆنەیە هەیە. زۆر ئاساییە لام یاریە لامین یاماڵی تیا نەبێت تا ڕادەیەکیش ئاسایە لام ڕافینای تیا نەبێت بەڵام بە جدی زۆر زۆر نائاساییە کە لە یاریەکە پیدری تیا نەبێت بە تایبەتیش کە لە دیۆنگیش لە ئاستی خۆیان نەبێت بە تایبەتی کە بشتیتە نێو ڤیاڕیاڵەوە. کە هەموو ئەمانە ئەرکێکی قورسن بۆ بەرشەلۆنە و ئەمە ئەو یاریەش بوو کە بڕیار وابوو لە ئەمریکا بکرێ، بەڵام دواتر بۆی ناڕەزایەتی یاریزانەکانی لیگا و یانەکانی لیگاوە وەڵامێکی توندی لاپۆرتا تیباس و دواتریش یانەی ڤیاڕیاڵ لیرایەوە لەوەی کە بە هیچ جۆرێک بۆتان نییە یاریی خولی ئیسپانی بەرنە دەرەوانێ لە ئەمریکا یاری بکەن لەبەرئەوەی پارەیەکی باشترتان دەستکەوێت. ئەمانە هەمووی ئیتیفاقیاتە، ئەمە هەمووی ئەگەر پەیوەندییەکان ڕێک نەبن شتی وا ڕوو نایە. بۆیە ئەمشەو یاریەکە بۆ هانزی فلیک زۆر زۆر گرنگە لە نەبوونی پیدریا بزانێ مامەڵێکی تەندروست کا. من بڕوام وایە ئەمشەو بەرشەلۆنە بە یەکسانبوونیش بێتە دەرەوە ئەنجامێکی زۆر باشە بۆی وەکو دۆخی ڕکابەری لیگا. چونکە تۆ سوور لێ دیارە ڕیاڵ مەدرید خاڵی دیکە لە دەستەیە سوور لێ دیارە یعنی مەجالی تیانە کە ڕیاڵ مەدرید خاڵێکی خاڵی دیکە لە دەستە بۆیە تۆ لەگەڵ ڕکابەریی ڕاستەوخۆی وەکو ڤیاڕیاڵە کە پلی سێمی گرتووە کە ڕکابەرێکی بێزە بۆت لە وەرزەم ساڵە بە تایبەتی لە یاریگای خۆیان یعنی پێم وایە ئەوە بردنەوە بێنی هەر زۆر باشتر. بردنەوەبێنی هەنگاوێکی زۆر گەورەترە بۆی کەم ساڵ پارێزگاری لە نازناوەکە بکەی بەڵام ئەگەر بە یەکسانبوونیش بیتە دەرەوە من پێم وایە لەم دۆخەیە هەر بردنەوەیە چونکە تۆ غیابی پیدری دێ هێشتا ڕافینا بە تەواوەتی ناتۆتە ناو ئەجوای یاریکردن هێشتا یاریزانە پێکراوەکانە بە تەواوەتی نەگەڕانەوە بۆیە دۆخەکە بەم جۆرە بێ دێمە لای کۆمێنتەکان بەڵام ئەم شتە لای من وەرگرن من بەم جۆرەی تر مامەڵاکەم وتت ئەمە پەنارتیە من عەکسەکەی ئەڵێم وتیشت پەنارتی نیە لەبەری من نامەوێت بچمە ئەو بابانەوە تکایە پرسیارەکانی کە لە من دەکرێت با تایبەت بن بە شیکاری تایبەت بن بە یاریکردن تایبەت بن بەو دۆخانەی کە لە تیپەکان و لە ڕکابەری تیپەکان و لە ڕکابەری یارەکانە ڕوودەدات. کاک ڕێبەند دەڵێ ئاستی ڕیاڵ مەدرید چۆن بوو؟ ئاستی ڕیاڵ مەدرید وەکو یانەی ڕیاڵ مەدرید وەکو تیپێک بیەوێت ئەین زۆر جوان با وەڵامت دەمەوە. ڕیاڵ مەدرید بردیەوە و ئەنجامەکەی هێنا. تۆ پرسیاری ئاستی ڕیاڵ مەدریدم لەکەی ئاستی یانەیەک وەکوی لەژێر ناوی ڕیاڵ مەدرید بێ وەکوی ڕکابەری خولی ئیسپانی بێ وەکوی بێ نازناوە گەورەکان بەرێتەوە وڵای ئاستی ڕیاڵ مەدرید زۆر زۆر خراپ بوو بەڵام دۆخی ئێستا زەروریەتت بە ئاست نییە دۆخی ئێستا تەنها یاریەکان بەرە و دۆخەکە تێپەڕێنە تۆ کارێکی زۆر زۆر باشت کردووە کاک محەممەد سڵاو لە تۆش. دەنگۆ هەیە گواردۆلا لە مانچستەر سیتی دەڕوات تەنها دەنگۆی تو خۆش شتەکە و هەروەکو دەنگۆ نووسیوە من ناکرێت شتێکت بە مطلقی بۆ باس بکەم لەسەر دەنگۆ. لیڤەر ئاستێکی خراپی پێشکێش کرد بەڵێ لیڤەر ئاستیەر خراپ بوو سەر ڕایەوەی کە تۆتنام لە دەقەی سیەوە بە دە یاریزانەوە یاری کردووە لیڤەر نەیتوانی ئاستە پێشکەش بکە خراپی وەرزی ئەمساڵی تۆتنامیش ئەبێ لەبەر چاو بگیری ئەمساڵ تۆتنام لە خولا وەزعی زۆر خراپە یعنی ئەنجامەکانی زۆر خراپن سەرباقی و گرێبەستانی بۆ تۆماس فرانک کراوە سەرباقی و ڕانەر گۆڕا بەڵام هیچ بەرەو پێشچوونێک لە ئەنجامی خولی تۆتنامە ڕووی نەیاوە. کاک کازیان ئەڵێ ئەرسناڵ لاعیبەکانی هاتەوە زۆر واقعی گەمە دەکات پێم وایە پریمەرلیگ دەباوش جارە. کاکازیان چێڵسیە تا مارێسکا دەرنەکاوە حاڵێ بێ بۆ پێش مارێسکا حاڵی چۆن بۆ چێڵسی تا گەر مارێسکا دەرنەکاوە حاڵێ بێ کازیان گیان نا بەعکسەوە من پێم وایە چێڵسی مارێسکا زیاد لەوەی کە خواستی چێڵسی بۆ بۆ تیپەکەی بەدەستێناوە زیاد لەوەی کە کۆمپانیاکانی سپۆنسەری چێڵسی و سەرۆکایەتی یانەی چێڵسی و دەستەی کارگێڕیانەی چێڵسی هیوایان خواستوە بەم تیپە لەم تیپە بیبینن مارێسکا زۆر لەوە زیاتری بۆ کردوون کاکە چێڵسی نەهاتووە بۆ بردنەوەی نازناوی پریمەرلیگ لە وەرزی ئەمساڵە تاوەکو یەکسانییەکی شکستێکی لیدز و یەکسانییەکی نیوکاسڵ پێوەی دیار بێ یانی فێری ئەم ئەم مەنتقی شیکاریە بن بۆ تیپەکان. چێڵسی ئەمساڵ هاتووە بگاتەوە چامپیۆنزلیگی وەرزی داهاتوو. ئەمانە کاتێ دەبێ بە ڕەخنە، بۆ نموونە شکستی لیدز، یەکسانبوونی نیوکاسڵ ئەمانە کاتێ ئەبن بە ڕەخنە بۆ چێڵسی کە لە کۆتایی وەرزا ئەم تیپە نەتوانێ بگاتە چامپیۆنزلیگی وەرزی داهاتوو. کە لە کۆتاییا گەیشتە چامپیۆنزلیگی وەرزی داهاتوو ئەم دۆخانە بۆ چێڵسی هەمووی ئاسایە. بۆ ساڵی داهاتوو ئەمانە بۆ چێڵسی ئاسایی نابێت، چونکە ساڵی داهاتوو چێڵسی ئەبێ ڕکابەری لەسەر بردنی نازناوی پرێمەرلیگ کا. چێڵسی دەبێت ڕکابەری لەسەر نازناوی پریمەرلیگ کا. بەڵام بۆ ئەمساڵ بەخوا کازیان گیان بمبورە ئەو ڕەخنەیە لە مارێسکا زۆر زۆر نامەنتقی و نادادپەروەرانەیە. نازانم لیڤەرپوڵ ئەگاتە چامپیۆنزلیگی داهاتوویان نا. کیلیان ئمپاپێ خەڵاتی خەیاڵی لای شکاندنی ڕیکۆردە وەک لە بردنەوەی تیپەکەی. کاکە زۆر زۆر ئاسایە یاریزان کە تەرکیزی چووە سەر گۆڵ تۆمارکردن زۆر زۆر ئاساییە کە ئیتر تۆ تۆ یعنی کە لە ڕکابەریی ڕاستەوخۆی گۆڵ تۆمارکردنا بووی زۆر زۆر ئاساییە بەو شتانە بگەی کە یعنی بۆ هەوڵە تاکە کەسەکانی خۆ هەوڵ بێ خۆمە هەر بۆ مباپێ نییە کاک وەڵا کریستیانۆ ڕۆناڵدۆش هەروایە وەڵی میسیش ئەو ساڵەی 91 گۆڵەکەی کرد هەروا بوو هەروا بوو بەرش یعنی بەرشۆنێ و ساڵ هەروا بوو خۆ بینیتان بەرامبەر چڵسی دەرکا بەڵام ئەو سەرباقی ئەوەی هەموو شتێ یەکلا بوو بۆ هین نەما بوو بەڵام هەر زۆر بە جدی یاریە کرد بۆ چی بۆ گۆڵەکان ئێ هەموو یاریزانێ وایە کە یەکەوێتە طموحی ئاستی تاکەکەسیەوە ئێ لە کۆتاییە ئەم ئاستە تاکەسی کە خۆشێتەوە پێشکەشیکەی هەر تیپەکە و ئیسفادی لێکا بە نمونە ئێمپاپێ کە گۆڵەکە چی ئیسفادەکە ریال مەدرید ئیسفادەکە ئێمپاپی کە هەوڵی تاکەسی گۆڵە هەر ریال مەدرید ئیسفادەکە کاک هونەری ئەزیز دەڵێ سڵاوت لێ بێ دوای پریمەرلیگ سەیرکردنی یاری حەرامە بەخوا 100% وایە. کاک کارزان ئەڵێ ئاستی لیڤەر زۆر خراپە سڵۆت بوێری گۆڕانکاری نیە سری و گۆڕانکاریانەی بکەن لە یارەکە کردی زۆری جێی نیگەرانی هاندەرانی بوو من تاکە ڕاهێنەرە لەم ساڵدا کە بینیومە بە گۆڕانکاریەکانی تیپەکەی ئەخاتە دۆخێکی خراپ وەک لەوەی تیپەکەی بخاتە دۆخێکی باشترەوە. کاک ئاکۆ ئەڵێ ڤار بۆ دانرا فرت و فێڵ زیاتر بکرێت لە سەردەمی ڤار کێشەی تەحکیمی زیاتر هەیە. مانسیتی دەوری ئینگلیزیە بە کاک هاوکاری ئەزیز ئەڵێ ڕۆمیرۆ و ڤیکاریۆ و ڤان دیڤین وەرزەکانی پێشوو خاڵی بێزی تۆتنهام بوون بەس ئەمساڵ خراپترین ڕۆمیرۆ کاپتنی ئەم شەقە چییە دوای فاوڵ بەخوا ئەوەی ڕۆمیرۆ سەیری کە من خۆشم ڕەخنەم لێگرت لەوەی کە بە جدی ئەو توند یاریکردنە خراپە ئەیکا بەڵام یعنی بڵین کارتە سوورەکەی ڕۆمیرۆ سەبەبی شکست پێ نەبەخوا یعنی ڕاستە مەجالی و تیاما بوو تعادل بێت و بەس سەبەبێکی ڕاستەوخۆی شکستەکە نەبوو یعنی ئەگەر سەبەبێکیش دیاریکەین لە سایە پێنجی ئەو کارتە سوورە بەرەکەی خۆی دوو گۆڵەکە ڕۆمیرۆ بەرپرسیار بوو لێی گۆڵی یەکەم خۆی تەسلیمی کرد بەو ئینفرادی لەسەر تۆتنام دروست بوو ئەمە خاڵی یەکەم کە زۆر زۆر ئاسایە هەموو یاریزانێ و غەڵەتەکە گۆڵی دووەمیش حەق بە ڕۆمیرۆ بۆ وڵای گۆڵە فاوڵ بوو ئیتر شتەکان بەم جۆرە دابەشە بێ. وڵی کاک دانا ئەڵێ بابی خوێن مۆقەی چێکە ئەڵێ هەموو یانە ئەتوانێ باسی ئەڵێ ناوبژیوان بکات تەنها ڕیاڵ نەبێت ئەمە بۆ هاندەری بەرشەلۆنە تەواوە لای هاندەری ڕیاڵ مەدریدیش هەموو یانەیەک بۆی هەیە گلەیی لە ناوبژیوان کا بەرشەلۆنە نەبێ. لەبەرو ئێوە مەبن بە حاکم تکایە واز لەمە بێنن. ئاساییە تۆ بڵێی وەرە بڵێ بڵێ ئەمشەو دۆخەکە لەبار نیە یعنی خولی ئیسپانی بە جدی بێتام بوو ئەمە چێتە بەری سەرەوە بۆڵەی نیە ئەو هاتە خوارەوە ئەبۆڵێن ئەم بچێت هەرەوە ئەمە ئەمە یەسە ئێستا بۆ نمونە ڕیاڵ مەدید ئێستا کەناڵی ڕیاڵ مەدید و پێرێز و بەمەوە هەموو یەر خەریکی وتوێژن لەسەر حەکەم دە وەڵڵاهی بچنەوە پێ یەکەمی فزیان لە دەم دەرنایە ئەو من سوێندم لەسەر خوان دەوەرە با ڕیاڵ مەدید بچێتە یەکەمی لیگا و با سێ پێنج خاڵ پێش بەرشەلۆنەکەی ئەگەر ئەو ڕیاڵ مەدید و کەناڵی ڕیاڵ مەدیدە و بینی نوکەیان لەسەر حەکەم و تۆ گلەیی لە من بکە ئێ دەوەڵایی بەرشەلۆنەش هەتا یەکەمی ناگرێ هەر قڕێتی لەسەر حەکەم هەر بۆڵە بۆڵیانە لەسەر حەکەم لەگەڵ ئەویش یەکەمی گری ئیش بێدەنگ نەبێت وردەکارەکەی لەوەی بۆ کێوایە و بۆ کێوایە و ڕێژەکە 170 بۆ ڕیاڵ مەدریدە و سا ئەمە ئیشی من نییە بەخوا من ئیشم بۆ ئیشە نییە من ئیشم بە ڕکابەریەکە ئەگەر هەڵەش کرا قوبوڵی کەن کاکە تا پریمەرلیگ شەوی ڕابردوو بە کۆی گشتی کۆکن لەسەر و دوو هەڵەی گەورە کراوە کوا تێکچوو خولەکە ئەم هاتووریایە دروست بوو، ئیعلاماتە سەرخەت، سەقافەتی وەرزش ئەمەیە. نامسەقەفیش لە وەرزشە ئەوەیە. لەبەرەوە تکایە من مەبە نام دۆخانەوە هۆ من حەزیشم لی نییە لەوەی کە بەی جۆرە باز لەو حاڵەتانە بکەمەوە. یارەکەی بەرشەلۆنە فلیک ئەڵێ من پشوم ماوە بە پیدری بۆ یاری ئەمشەو نامەوێ مجازەفەی پێ بکەم چونکە بەرشەلۆنە سوپەری ئیسپانیای لەبەردەمە ئامانجێکی سەرەکی ئەو سوپەرەیە بەڵام ئەمشەو ڕوبەڕوبوونەوەیەکی سەخت چاوەڕێکا بەرامبەر بە فیاکە تا سبەی پێتان ئەگەمەوە خواتان لەگەڵ.